ئێمە و گروپی دەزەڕەنگێنی خانمانی پشدەر ئەمڕۆ هەستاین بە کردنەوەی ئەو پێشنگایە ناو پارکی شاری قەڵاچدێ کە چەند خانمێکین کاری دەستی دەکەین. سەرجەمی کارەکانیشمان لە ماڵەوە ئەنجام دەدرێت و لە ڕێگەی کردنەوەی ئەو پێشانگایانە کە دەیانکەینەوە هەوڵی بە بازارکردنیان دەدەین و کارەکانمان دەفرۆشین کە لە ڕێگەیەوە دەتوانین هەم کولتوری کوردی زیاتر بناسێین و هەروەها سوودێکی بۆ خۆشمان هەبێت و خەڵکیش بە ئاسانتر بتوانین ئەو کارە دەستیانیان دەست بکەوێت و بیانکڕن لە ڕێگەی پێشانگاکەمانەوە. کارەکانیشمان چەند جۆرێکن، وەکو جلی کوردی، ڕازانەوەی جلی کوردی بە چەندەها جۆر و مۆدێلی نوێی سەردەمیانەوە، هەروەها کاری سیرامیک و بابەتی ئەکسسواراتی ئافرەتان و کاری چینینی جلوبەرگی زستانە و چەندین جۆری کەش کە هەر خانمێک بوارێکی تایبەت بە خۆی هەیە و دروستیان دەکات. ئەماندی ئێمە لە دروستکردنی ئەم گروپی خانمانی دەزڕەنگێنی پشدەر و هەروەها کردنەوەی ئەم پێشانگایە ئەوەیە کە بتوانین ئەو کارە دەستیانەی کە لە ماڵەوە وەکو خانم دروستیان دەکەین بتوانین بیانهێنە دەر و بیانفرۆشین و لە ڕێگەوە بتوانین داهاتێکی ئەگەرچی کەمیش بێت بە خۆمان بەدەستی بهێن و هاوشانی پیاوان بتوانین کار بکەین و توانەکانی خۆمان بەدەر بخەین. و هەروەها پەیامی ئێمە بۆ ئەو ئافرەتانەی کە لە ماڵەوە بێئیشن بتوانن کاتەکانی خۆیان بە کاری دەستی پڕ بکەنەوە. نرخەکانیان بەپێی ماندووبوون و بەپێی ئەو پێچنەی کە تێدە چێ دیار دەکرێت. ئێمە لە ڕێگای ئەم ئیشەوە دەتوانین داهاتێک بە خۆمان دیاری بکەین کە وامان لێ بکات تەنها پشت بە خۆمان ببەستین. پێویستە هەر ئافرەتێک کە لە ماڵەوەیە پیشەیەکی خۆی هەبێ. گرنگ نیە داهاتەکەی چەندە، گرنگ ئەوەیە یعنی تۆ ئیشێکت هەبێ بۆ خۆت بتانی لەسەر پێی خۆت بوەستی.